بەراستی ئەو ئیمکانیاتەی لە شوێنی تر هەیە لە دەستی میللەتی کورد ببی و رێگەی ئیرتیبات و هاتوچووی باشتر ببوایە، رەنگە دەورێکی زۆر باڵاتریان لە ئێستا وەکو میللەتی کورد توانیویان با بۆ هەموو عێراق بیبینن. کاک ئیدریسی ڕەحمەتی تەبعەن ئێمە زۆر لە 63 وە ناسیومە بەیەکەوە ئیشمان کردووە یان بۆیە پێ ئەڵێن ئەندازیاری ئاشتی لەگەڵ مام جەلال ساڵی 1986 مەشاکل هەبوو لە بەینی پارتی و یەکێتی ئەوان لە ئێران کۆبوونەوە مام جەلال و کاک ئیدریس ئیتر بە پەلە ڕێکەوتن یعنی کە شەڕی بینی یەکێتی و پارتی و لە حەکاری و ئەوانە دیسان ئەو هەوڵیەدا کە شەڕ نەبێ لە بینە یعنی ئینسانێکی ئاشتی خواز بووە دەویست ئاشتی بکە و حەزی لە شۆ لەگەڵ تەوان بۆ تەفاهمیش بۆ ئەوەی قسە لەگەڵ یەکتر و حلکردنی مشکلە ئەوانە باش. بەرەحمەتی ئیدریس دەورەکی هەیە گەورەیە ئەمن دەلێم ئیدریس بارزانی رەمزەکی لە رموزی ملەتی کورد کە تەقسیری نەکردیە لە دایکبوونی وەکو دەلێ لە ئەوەی کە گەنجە تاوەکو دەلێن ئاخر حەیاتیه ئەوەش هەر لەگەل ئەو ملەتەی تەقسیری نەکردیە بۆ هەموو شتێک ئینسانێک مرۆڤێکی وەکو دەلێن سیاسیە عسکەریە اجتماعیە حتا تەقافیە زۆر شعر و ئەو شتانەی دەزانی. بەداخەوە زوو وەفاتی کرد یان لە عومرێکی کەم یانی بۆشاییەکی جێهێڵا و بە ڕەئی من تەئسیری هەبوو ئەو بۆشاییەش تەبعەن لەو ڕووەوە. ئینسانێکی بەسیت بوو، ئینسانێکی متەوازع بوو، ئینسانێک بوو کە ئەتوانی قسەی لەگەڵ بکەی، تەفاهمی لەگەڵ بکەی و دەوری خۆی هەبوو، یانی لە لەشکر دەوری هەبوو، لە ناحیەی دارایی دەوری هەبوو. گوتم ئەتوو مودافع ڕەقەم یەک لەسەر حقوق الانسان، گوتی ئەوەش سەر شانی ئێمەیە و ئەوەش واجبەن سەر شانی ئێمەیە کە ئێمە مودافع.